ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی وەڕەزن، لە ماڵی خۆم دانیشتوم هەموو دنیام ناعەزن، ترسم لە دوژمن نییە دۆستی خۆمن دەمگەزن، ئەوانەی بەرامبەرم دایمەن دڵ پڕ غەرەزن، ڕووبەڕووی خۆم ناوێرن لە مەیدانە دابەزن، هەرکە ناوی من دێتن تێک دەچن و دەتەزن، من خۆم ناخەمە ئاستی خەڵکی سووک و بێوەزن، بە درۆ و بوختانی ئێوە ناشێتن پیاوی مەزن، لای من پولێ ناهێنن وەکو پەڕەی کاخەزن، لای من پولێ ناهێنن دەڵێی مێش و مەگەزن، بۆ ئیحسان یاخیە وا دەیڵێم لەسەر وەزن، لەگەڵ ئەو کاک سۆرانەی ناوەکەم کردووە خەزن، بۆ عەلی و بۆ عەبۆیە و با شەق بەلچی ناعەزن. ئای هاوار و داد و بێداد لا دڵی سوتاوی من، خوایەکەی دەبڕێتەوە خەفەتی داماوی من، دەزانن تەواو نابێ عەسرەت و زوخاوی من، چی بکەم هیچ کەس تێناگا لە حاڵی شێواوی من، لە سایەی بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من، لە هەر شێیەک دابنیشم دەکەونە بەرچاوی من، ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من، ڕوو بە ڕوو دەیانبینم دەمرن لە پێناوی من، زۆرم کرد و زۆرم گوت شایەدن ناسراوی من، ئینسانی کەر تێناگەن لە زمانی پاراوی من، بەعزە دۆستێک عەز دەکەن نەمێنێتن باوی من، بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من، گەر دژایەتیم دەکەن بەنگۆ ناکرێ ڕاوی من، تا دنیا بە دنیایە نابن بە پێڵاوی من، بۆ خۆتان چاک دەزانن کە چۆنە شاڵاوی من، بۆ بۆتان باڵەشی ئاشنایە بە ناوی من، بەندی فەهمی سوورچیە لە تۆ بێ سڵاوی من، وەستا لوقمان کاشیسی ڕێزی لەسەر چاوی من، بۆ عەلی بلباسی چاوی بڕیە چاوی من، لەگەڵ ئیحسان یاخیە و تۆی دۆست و ناسراوی من. ئای قەسەم بێ بەو خودای کە غەفور و ڕەزاقە، ڕوو دەکەیتە هەر لایەک تەڵەو کەمین و فاقە، دۆستێشی چاکت نابێ بگەڕێی لەو عێراقە، هەمووی بۆ ماوەیەکە دێدەی بەستێ عیلاقە، ئەوەی دۆستاتی دەکەی ئێستا بۆت بە مشتاقە، ڕۆژێک بێ و دەستی بڕوا دەتداتن لە فەلاقە، نەفرەت لەوەی نامەرد و سەرسەری و بێئەخلاقە، بێزارم لەو ژیانەی هەمووی خەم و مەراقە، پیاو هەیە دەوڵەمەندە چەند ملیۆنی لە باقە، دایم و سەعات دڵتەنگە بێکەیف و بێمەزاقە، دڵ بە دنیا مەبەستە پڕی درۆ و نیفاقە، دنیا بۆ کەس نامێنێ پێ مەکەنەم بەقاقە، بۆ عەبۆ بێلانەی ئەشهەد و بە ئەخلاقە، مؤمن ڕادێتەسی خۆمی دەکەم بەساقە، سەید محەممەد لێرەیە یەکەمە لەو عێراقە، هەرچێ دژ بە سۆرانیەوە ڕێک دەیدەم لە فەلاقە. ئای هاوار و داد و بێداد سەرڕەشە قەدەری من، خوایەکەی دەبڕێتەوە عەسرەت و کەسەری من، چاوەڕێ بووم هەرنات ڕۆژی بەختەوەری من، دەڕۆم و جێتان لێڵم نێزیکە سەفەری من، دەمرم و خامی سپی دەکرێتن بە بەری من، بۆ لێم بوون باگر هەموو دەوروبەری من، دۆستەکانم وەستاون بەرامبەر سەنگەری من، تۆ بڵێی لەسەر ئاوان چی بێتن خەتەری من، ئەوەی جاران دۆستم بوو ببوو بە سێبەری من، ئێستا دووری لێگرتوم ناپرسێ خەبەری من، دۆستەکانم عەز دەکەن ببینن زەرەری من، خودای گەورە و میهرەبان چییە چارەسەری من، بۆ ئیحسان یاخیە ڕێزت لەسەر سەری من، ئاگای لە سۆرانی بێ خودا و پێغەمبەری من، بۆ بۆتان باڵەشی دۆست و برادەری من، وای وەستا لوقمان کاشیسی ڕێزی لەسەر سەری من. ئاگای لە موئمینی بێ خودا و پێغەمبەری من. سەید محەممەد لێرەیە و دانیشت بەرامبەری من، شادی سەید محەممەدیە و هەر ئەتۆی سەروەری من. ئای هاوار و داد و بێداد هاوڕێ سەد خەفەتیمە و هەرچیەکی بەسەرم دێ هەمووی لە نیگبەتیمە و دۆستاتی بەعزە کەسێ مای ناڕەعەتیمە و لە سایەی دۆستەکانم لەو ژیانەی تێکەتیمە و نەعمرم و نەجاتم بێ خوایە چەند نەفرەتیمە و نەعزانم لەو دنیای چی چارەی مەینەتیمە. خودای من زۆر گەورەیە چاوەڕێی قودرەتیمە و بۆ ئیحسان یاخیە ئەو دۆستی تایبەتیمە. شادی فەهمی سوورچیە بەخۆم لە خزمەتیمە. کاک بۆتان باڵەشی چاوەڕێی هیمەتیمە. بۆ کاک سۆران باڵەشیە و ئەو شۆکە دەعوەتیمە. ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی بێزارن، دڵیان بە هیچ خۆش نییە دڵتەنگ و بریندارن. فرمێسک لە چاوم دێ دەڵێی جۆگە و ڕووبارن. ئەوەی کە لە دڵمدایە هەزار قسە و پرسیارن. هەتا کەی لێم تێناگەن ئەو خەڵکە چەندین کارن. هەزار نەعلەت لەوانەی زاڵم و ستەمکارن. بەعزێک هەز ڕیابازن بۆ خۆتان ناگادارن. لە سەرەوە بێعەیبن لە خوا ترس و دیندارن. لە ژێرەوە ژوانینە لە شێوەی سەگی هارن. بەڕاستی گەلێک عەیبە هەز ناکە شەرمەزارن. ئەوەی لێرە دەیبینم دەرد و بەڵای ڕۆژگارن. خەڵکی لە ناوە خۆیان هەر خەریکی کوشتارن. دەبێ زۆر باش بزانن هەرچیم دۆست و ناسیارن. خوا چاکتان بۆ ناهێنێ چونکە زاڵم و غەدارن. سوێن بە دین و ئیمانم هەمووتان خەتابارن. کەس شێ لە کەس ڕاناگری خەڵکی هەمووی لاسارن. سێ بەشی گەنجی ئەوڕۆ دێو دەڕۆ شەت و خوارن. یان موعتادی دەرمانین یان خەریکی قومارن. یانیش سەریان هەڵدەگرن دەڕۆن لێرە ناچارن. ئەوڕۆ ژیان ئەوهایە خەڵکی هەمووی غەمبارن. هەر یەکە و بە دەردێشی لەو ژیانەی گرفتارن. خۆش بە عاڵی ئەوانەی لە دنیادا هەژارن. ئاگایان لە هیچ نییە هێندە سادە و ساکارن. لا هەموو شتێ بەدوورن لە ناو خەڵکی نادیارن. هەزار خۆزگەم بەوانەی وان لە گۆڕ و مەزارن. دەبا دنیا بزانێ بەندم دەڵێ ڕگبارن. لە مەیدانی هونەردا وەک فیشەکی گڕدارن. شعر و کەلیمە و بەندم هەمووی دەڵێ ڕادارن. بە باشی لێم پێدەگەن ئەو کەسانەی هۆشیارن. کوردی ئێرەوە و ڕووبا بۆ بەندی من خومارن. بۆ ئیحسان و سۆرانیا دەزانم وەفادارن. بۆ عەلی و بۆ عەبۆی بەندم دەڵێ ڕگبارن. بۆ سەید و مومینیەوە ئێستا لەمنەوە دیارن. بۆ سەید و مومینیەوە بۆ من جێی افتخارن. لە جێی گشت کەس و کارن. ئای دین و ئیمانت بردم بە عیشوە و ناز و مەکر. سەرکوڵمەت دەڵێ سێوە سینگ سپیە وەک بەفر. نەعبەینی سینگ و مەمکت ڕشاندووە بە عەتر. بێچاوی تۆ نامەوێ تەلار و کۆشک و قەسر. دەست هەڵناگرم لە باڵات هەتاکو ڕۆژی عەشر. دوور لە تۆ بم ناتوانم. هەتا کەی بگرم سەبر لە سایەی عیشقی تۆیا ژینم بووە بە ژەهر بێوەفای زاڵمی بێدین بۆچیم لێ دەکەی غەدر نازانی ڕۆژێ دەمری دەچێ قوڵایی قەبر دنیامان و نەمانە بەسەرمان مەکە فەخر ناترسەی لە ئاهی من بسووتێ ڕۆژی عەشر شێت و شەیدای جوانی تۆم بۆچیم دەکەی بێ قەدر وەستا لوقمان کاشیچی ناوەکەم کردووە نەشر بۆ بۆتان باڵەشی نیمە هیچ کەم و کەسر بۆ کاک فەهمی سوورچیە زۆری گرتیمە قەدر سەید محەممەد لێرەبی دەیڵێم زار لە زار چادر دەیڵێم زار لە زار چادر. ئای شێت و دێوانە کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ ماس و تەڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جوت مەمکی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدگایە قاقا و پێکەنینەکەی هەر دەڵێ مۆسیقایە یاری من قوتابیە خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە دوێنێ چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە ساشی و سۆنیم لەگەڵ کرد دەیگوت چیت لە دڵیدایە پێم گوت زۆرم خۆش دەوێی سوێندە و بەڵڵە و بیللایە بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە بۆ ئیحسان یاخیە شانمان وەشان یەکدایە لەگەڵ عەلی بلباسی شاد بناو زووتە برایە شاد بناو زووتە دۆستە لە یەک نەبن خودایە ڕەبی ئەو چاوە شوێر بێ چاوی بەنگۆ هەڵنایە بۆ سۆران باڵەشی کوردی ڕوکنی دنیایە لەگەڵ بۆتان باڵەشی لە یەک نەبن خودایە بۆ عەبۆ بێلانەی دۆستەشی بە وەفایە موئمینی ڕادێتە چی دوور بە دوور ڕاوەستایە شادی سەید محەممەدی بۆ من پشت و پەنایە شادی سەید محەممەدی دۆستەشی بە وەفایە بۆ فەهمی سوورچیە و سەد بریا لێرە بوایە ئەو گەعدەی بدیوایە. ئای بەچی پیاوی شێت دەکەم باڵای بەرز و ڕێک و جوان چەندی لە گەرمی جوانە دڕ و یاقوت و مەرزان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەست هەڵناگرم لە باڵای بەهێن لە سوێند و قورئان دەڵێم ماوێ زانت بم وام لێ مەکە بێ پەیمان ئاوات و ئارەزوومە تێردا بشی شان بە شان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنیان بێزار بوومە تاکو کەی غەم و مەینەت و گریان چاوەڕێ ئەو ڕۆژەیمە تۆ بێیتە لام بەسەرەدان تێر دلامێز بگرم ماچ بکەم سەری کوڵمان ئەو یاخیە لێرەیە بارەکەڵڵە کاک ئیحسان بۆ کاک عەلی بلباسی تازە کەتمە سەربەندان بۆ عەبۆ بێلانەی هەر پایەدار بێ سۆران موئمینی ڕادێتە چی خۆمی دەکەم بە قوربان سەید محەممەد لێرەیە دەیڵێم بە خۆشی دۆستان شادی سەید محەممەدی مەشهورە لە کوردستان مەشهورە لە کوردستان.